بەڕێزان سڵتان لەبێ بەخێوێن بۆ ڤیدیۆی تری چاپتەری ئیمونیتی ڕۆبینز کە ئەمەم بابەتەوەکو پێم وتن لەسەر لێکچەرحی ناکەم چکە هەر لێکچەرەکە شەرەمە هێنایەتی ڕێک کۆی پێی سیکرۆ بەزەوەی نووسینەکانی ترنجەنە تێکتر باش بابەتی هایپەرسنسیتیڤیتی پێش گەوسمەوە بابەتەکانی دیتێڵەوە مەسەڵەن تایپ 1 تایپ 2 تایپ 3 تایپ 4 بازارێک ئۆڤەرویو باسکەین یاسا عامەکان کە چوار یاسا هەیە لە بابەتی هایپەرسنسیتیڤیتیە خاڵی یەک خاڵی دوو خاڵی سێ خاڵی چوار ئینجا جۆرەکانیش بەعام باس دەکەین بەعام دوێ کاتژنە دیتێڵ باش پێش گەوەسی هایپەرسنسیتیڤیتی کەم بێت و تا ئێستا ئەوە تێگەشت بیکەیمە بەس مەدح و سەنا و بە کورتیەکەی وەصفی ئیمونیتیمان کردووە کە چنێ باشە بمان وانی ینی چۆن بەکتریا و ڤایرۆس وانە تێگەشکێنێ بەڵام بە هەمان ئەو میکانیزمانی کە دژی ڤایرۆس و بەکتریا وەستۆ بە هەمان میکانیزمەکە دژی جسمی خۆمان بوەستێتەوە و مشکلە دروست کات اینجا هایپەرسنسیتیڤیتی بە کوردیەکەی هەستیاری بە عەرەبیەکەی حەساسیەت ئەمە ئەو شتێکە خەڵک بە غەڵەتی تێگەشتووە خۆی دوو جۆرە باشە کە خەڵک یەک جۆر تێگەشتووە و جۆرەکەی تۆ گوتەلەوی تۆ بیزانی ئەگەر تۆ ئەنتیجینێکی ئیگزۆجینەس بێ لە دەری جسمی خۆتەوە بۆ زۆربەی خەڵکی کێش نەبێت و بەڵام بۆ نە بۆ تۆ یا هەنێ خەڵک کێشە بێت ئەمە ئەوەیە کە خەڵک ئەیزانی و هایپەرسنسیتیڤیتیە ینی ئەزما و نازانم ئەلەرژیرەنەتس و GIT و ئەو شتانی کە حەساسی عامە ئەگەر هاتوو تۆ ئەنتیجینێکی ئیندۆجینەس بێت باشە ئەمان چی دروستەکات ئەمان ئەوتۆ ئیمونیتی دروستەکات کە تۆ ئەبێتەکە ئاگاداری ئەم خاڵی دومەش بیت کە ئیگزۆجینەس و ئیندۆجینەس هەردووکی بزانیت ئێستا با دەستکەین بابەتەکە زۆر قسە نەکەین بابەتەکەمان خۆشە ئاسانە بە ئۆڤەرویوێک بە خێرایی باسکەین و ئێنە بچین سەری بابەتەکەم بە دیتەڵی injurious immune reaction کە پێدرا hypersensitivity ئەمانە responsible for the pathology associated with immunologic disease کێشەی immunologic disease مان بۆ ڕوونەکاتەوە تا هەر خوێنەوەی ئەم چەپتەرە بێ کە immunologic disease of immune system کە خۆی ئەبێ ئەم چەپتەرە نەخۆشیەکان بێت چکۆ مەکتەبی پاتۆلۆژیە بەڵام هەتاکو ئێستا فیسیۆلۆژیکیشی بۆ دووبارە کردوێتەوە هەر خۆی دەبێتەکەی وایە کە شتێکی عام و باسەکە ئینجا سەر پاتۆلۆژیەکە This term arose from the idea that individuals who have been previously exposed to an antigen manifest detectable reaction to the antigen and are therefore said to be sensitized طبعا ئەم مۆزوعی sensitization کە لە تایپ 1 زۆر باسەکەین ئەوەیە کە تۆ یەک ڕاستەوخۆ تووشی هایپەرسنسیتیڤیتی نابێت بەتایبەتی لە تایپ 1 تۆ بێجارێک تووشی ئەنتیجینەکە بیت وگوتڵی هەستیاری بۆ پێیا بکەی سنسیتایز بیت کە جاری دوو هەم تووشی هەمان ئەنتیجینە بیتۆ ئیتر شتەکە لە دیاریەیات Hypersensitivity implies an excessive or harmful reaction to the antigen یعنی زۆر زیاد لە حد بۆ ئەنتیجینێک تۆ overreact دەکەیت معقول نە تۆ دوو ئەنتیجین هاتووە 100 دانە هێڵپەرتی سەڵەخێتە ئیش بووی ئەوە excessive أو بك الملكات يبغي. There are several important general features of hypersensitivity disorder. هناك feature هي بيزانا. يكمشت خالي يك. Hypersensitivity reactions can be elicited by exogenous environmental antigen أكري microbial أكري non-microbial أو موضوع exogenous ذكي كذوبي خلق إيزانه. يعني أشكره endogenous self antigen بيت كendogenous كان موضوع autoimmune. إتر exogenous antigen كان أكري dust بيت pollen بيت خواردن بيت دراج بيت مايكروب بيت و various chemicals. عشان تلاقي the immune response against such exogenous antigen may take several forms. إتر أكري بشوازك local بيت زور خراب نبي وأكري systemic بيت زور مشكلة بيت توشي shock anaphylaxis وعنيبكات. إتر ranging from annoying but trivial discomfort بنا خرانك سكينة pruritus يا بونونا بو to potentially fatal disease وكو anaphylaxis. يعني قلت شغلي spectrum هي باشا. Some of the most common reaction to environmental antigen cause the group of disease known as allergy. كذوبي خلق allergy يشتبه سكات. إتر immune response against self or autologous antigen cause autoimmune disease أو موضوعك خالية كم بيتي بلوي كتوب زين كexogenous endogenous تشيدرو سكات. خالي دوام. Hypersensitivity usually results from imbalance between the effector mechanism of immune response and the control mechanism that serve to limit the response. يعني بقول لك balance تێکەشت لە بینی کە تۆ ئیفێکتەر میکانیزمەکەوێتە ئیش بووی کە شتێک لەناوە بەڵام تۆ کۆنترۆلت هەیە بووی کە ئەو ئیفێکتەر میکانیزمانە بوەسێنیت ئەگەر تۆ ئەمەت ئۆڤەراکتیڤ بوو و کۆنترۆل میکانیزم باش ئیشی نەکردا بەزی ئەوەیە مۆزوعی hypersensitivity و هەستیاری کاتە in fact in many hypersensitive disease it is suspected that the underlying cause is a failure of normal regulation ها سێکە چەند جوان خەتم بەجێشتا هێناوە ئەو خۆم نەمیست ئەو خەتوشتە بسڕمۆ زۆر کێشەم بۆ دروست ناکاو هر حظ هنی خوشم حظ کم واش راه کم زوج تاگم نبینه تو یعنی گفتم لی نکش تاگم نبینه تو ترکیز زور نروا امش تنها ترکیز مهنو as a failure of normal regulation يعني ها regulation ها failure بت we will return to this concept كده كباسي automatic إنجري بلمكا كده خالدو موضوع imbalance كا خالي سيم حقي بجينو هي
developmenty hypersensitivity هەردوو allergic autoimmune associated with inheritancy particular susceptibility genes كأكري HLA genes بيك MHC كيه أشكري non HLA gene بيتو جواشقي هي بجيني ثرو have been implicated in different disease. Specific example will be described in the context of the disease. بهر نخوشي بتبتي autoimmune كان بس لكن موضوع بتبتي HLA كان. جا شكل environmental باش دابل الموضوع كان اتر the mechanism of tissue injury تو نفس باسي او خالص ما باسي environment إنك او خلقاني كلي environment كي بيسو هاتون immunityان باشتر لو كتني كلي environment كي باكو هاتون او ده باسي هيجين principle لكن كاتو خالص موضوع جينات خالص شوارم بيتر بك the mechanism of tissue injury in hypersensitivity are the same effective mechanism of defense against infectious pathogen هذا ما mechanism كاتو بو جتي بكارني كاتو immunity كيما منا immunity الراسية immunity نية خوي لصانوي نجا صانوي لصاحفتا immunity لصاحفتا شي immunity أتاكره إشي هيش غاسر خو باشا the problem in hypersensitivity is that these reactions are poorly controlled excessive or misdirected against normally harmless environmental or self-antigen أما principle كان hypersensitivity طالبو إذا كده كباسي classification hypersensitivity كين based on شي من ألم type 1 type 2 type C type 4 كذا hypersensitivity reactions can be classified on the basis of underlying immunology mechanism بميكانيزم كجيا كراتو type كا بول نكاتكتو ألي type 1 أما immediate خيرايا كاتكتو ألي type 4 كديليدا بيلي cell mediated لبرويكا ميكانيزم كا cell mediated immune response باش داره وكاتكتو ألي type 2 كا antibody mediated هم موضوع همي ميكانيزم أما خيار ويا أما بهوي antibody ويا أما بهوي immune complex ويا أما بهوي cell mediated immune response ويا كاتكيما باسي classification و general شتكانكين بشكلكي عام تو بو هر تایپێک بەعام سێشتم بۆ بزانە یەکەم مێکانیزمەکە چێکە تووشێبی هیستۆپاتۆلۆجی لیژنەکە چییە و چ نەخۆشیێک ئەم جۆرەیە باشە کەمە سەرەیە ئەم خشتە باسەکەم ئینجاسمەتە نووسینەکانی خوێنمەوە حتا خۆی نووسینەکانیش زۆر نییە ها هەر لێرەوە تاوەکو تایپۆنەکە لە تایپۆنەکەی ئاوسم ڤیدیۆکان تایپ 1 بەجیا تایپ 2 بەجیا تایپ 3 بەجیا تایپ 4ش بەجیا ئێستا گەر دیقەت بی من هەر چۆی باسەکەم بەعام دوێکە بە دیتێڵ ورودە ڤیدیۆ بە ڤیدیۆ ڕیکۆردیانەکەین تایپ 1 کە ئەڵین immediate ئەمە زۆر لەناو خەڵکا باوە ئەکرێ دوو فەیز بێت immediate فەیز بێ واتە کەس ڕاستەخۆ لەگەڵ تۆ ئەنتیژنەکە یەککە تووشی بیت بەڵام ئاگادار بە یەکەم جار نا یەکەم جار سێنسیتایز بی کە دووەم جار هاتۆ بەرامبەرت یەکسەر immediate reaction یەک دنیا ماسل دنیای شت فرعیا هیستامین و ویزو اکتیڤماین و بلا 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 ئەوە immediate کە یەکسەر ڕاستەخۆ دەست پێکات و late phase reaction هەیە کە لە 2 بۆ 24 ساعەی دوایەوە کاتێک کە ستیمولۆسەکەش نەماوە هەر بەردەوامە کاتێکم production IG antibody ئەوە مۆزۆی immediate کە بێتە هۆی ریلیزی ویزو اکتیڤماین و other mediators from the mast cell ئەی کاتێک باسی late phase reactionەکە مۆزۆی recruitmenتی inflammatory cell کە جەماعەتی گرانیولۆسایتە و بە تایبەتی ئیۆزینۆفیلە کە من ئەم ئیۆزینۆفیلە زۆر گرنگە بیزانی کاتەوە immune mechanismەکە immediate reaction لەگەڵ late phase reaction هیستۆپاتۆلۆجی لیژنەکە چییە ئاسانە هیستامینیشی چێکات مێدیترەکانیشی چێکن موضوعي هل الانفلاميشن شو خلينته مثلا vascular dilation edema smooth muscle contraction mucus production tissue injury inflammation موضوعي tissue injury و inflammation زاتر late phase اجينا immediate vascular dilation كبهوي هیستامینەکە وەیە ئیدیماکە بە هەمان شێواز ڤێزڵ دایرێت بووە smooth muscle contractionەکە هەر هیستامینی ئەوانەیە ئیترەوە دووبارێ باشە ئەتر بە کورتەکەی تۆ بیرکەرۆ کەسێک کە تووشی immediate بێ ها چاوی ئاوەکە لوتی ئاوەکە دایم لوتی ئەسڕێ ئەوەیە نەخۆشەکان چیە ئەنەفلاکسکە کە زۆر خەتەر بێ سیستەمیک و ئەگەرات لۆکەڵ بێت برۆنکل ئەزما ئەتۆپیک فۆرمز ئەگەر دیقەتی تەمەن یەک شتەی با ئەوەش باسکەم پێشێکە باسی خاڵی دوو بکەم ئەوی ژەوەیەکە خاڵی یەک تایپ 1 ئەنتیبەدی تایە بەشدارە خاڵی دووەم ئەنتیبەدی تایە بەشدارە خاڵی سێم ئەنتیبەدی تایە بەشدارە خاڵی چوارم ئەنتیبەدی تایە بەشدارە نەخێر cell mediated اما انتر جماعتي هيمورالت يا بجدارة type 1 IgE type 2 لبروي كموضوعي complement fixation وانيا تشتي complement fixكا كام انتيبادي IgM و IgG كبعكس وتم IgG و IgM باشا او دانا موضوعي complement fixation اي سيام اما هر جوريكي هين رويا يعني IG اكري
کە بە هینەوە بەسرێ بە ئەنتیجینەوە بە کوردەکەی ئەنتیجین ئەنتیبەدی کۆمپلکس و ئەنیشن لە شوێنەکە نابێتە هۆی ئینفلەمێشنوانە تایپ 4ەکە ژەخی بانتیۆدیونی و مۆزۆی تیسێڵ و ماکرۆفەیج وانەیە باشە وەرسەر خاڵی کەوی چی خاڵیدۆم ئەوەیە کە ئەنتیبەدی میدیت هایپەرسنسیتیڤیتی IgM دروستە بێ یا IgG لێم تێکچوو 100 جار PDG و ئەمەکەمە تێکچوو یاڵاکەشەمان نییە IG و IgM ئەبەسرێ بە ئەنتیجین لەسەر تارگێت سێڵ و تیشوو کە بەسرا پێوەی ئەنتیبەدی چی پێوەیە بەشێکی پێوەیە کە بۆ فاگۆتەکانە بەشێکیش پێوەیە کە بۆ کۆمپلیمنت پرۆتینەکانە کە FC پۆشنەکەیە کاتە فاگۆسایتۆسس or lysis of target cell ئەو خانەی کە ئەنتیبەدەکەی پێوەسترا و مشکلەیە زۆر خراپە طبعا by activated complement or FC receptor اینجا ڕیکروتمنتی لیوکۆسەت خەمتانە بەوردی مشتەکان باسەکەین ئێتە کاتێک کە تۆ باسی مەکەی کە تارگێت سێل ئۆر تیشو خانەیەکی جسمی خۆتە بۆیە ئەنتیبەدی میدیت ئەکرێ ئەوتۆ ئیمیون هێمۆڵەتێکە نیما بێت یعنی بە خڕۆکە سوورگانە بەسترێ گوت پاسەر سندرم کە ئەنتی گلۆمێرولەر بیسمنت ممبرین دیزیزە یعنی کاتێکە ئەنتیبەدەکە بە بیسمنت ممبرین و ئەنووسێ و فاگۆسەتەکەیە بە FC پۆشنی ئەنتیبەدەکەەوە بەسترێ یەکسەر تیشوەکە تێگەشکێنێ بیسمنتەکە تێگەشکێنێ کاکەتەوەتە فاگۆسەتۆس و لایسیسێل ئینفلەمەیشن in some disease functional derangement ئەم قسە مهمە ئەم تێبینەم بۆ بزانە خەتمە ژایناوە ئەکرێ فاگۆسایتۆسس ئۆر لایس ئۆف سێل ئەمە خاڵیەک ئێشە لە مێکانیزمەکان مێکانیزم ئینفلەمەیشن مێکانیزمی سێیەم تیشوەکە هیچی لە نایەت هیچی لە نایەت ئینجری توش ناوێت بەڵام فانکشنال دیرێنجمنت کەوە لە دوو نەخۆشە باسەکەین مۆزۆی مایەستینیا گراڤز لەگەڵ گرەیڤز دەزیز ئەوەیە کە ئەنتیبادیەکە بە ڕیسپتەرێک و ئەنووسێ هیچ ڕیسپتەرەکە تێک ناشکێنێ بەڵام ئەکتیڤیتەکەی تێگەیات ئەوە بە تێبینی باسەکەین پەلەمەکە وەرە لەلانی نووسیوە مایەستینە گراڤس و گرێڤز دەزیز بەڵام هەر لە جەماعەتی دووە وەرە بۆ ئیمون کۆمپلێکس ئیمون کۆمپلکس چییە ئەنتیجینە بەنتیبەدی بەسرێ ئالۆزێ دروستەکە ئەم ئالۆزێ لە حاڵاتی ئاساییە ئیمون سیستەم ئێکادرەوە بە شێ بە C3B ئەها بیتەن لە کۆمپلیمنتا ئێگەر هاتوو کلیر نەکرا دیپۆزیت بوو ژمارەکان زۆر بوو کلیر نەکرا ئەوێت هۆی کۆمپلیمنت ئەکتیڤیشن ریکروتمنتی لیوکۆسایت by complement products and FC receptor release enzyme و other toxic molecule ئیتر مۆزۆی ئەنتیجین ئەنتیبەدی کۆمپلێکس زۆر خوێندمانە بۆ نمونە سیستمی گلوپس ئێرثرماتۆسس ASLE هەنێک فۆرمی گلۆمێرولونێفرایتس سیرم سیکنس ئارتەس ریاکشن کە بەتەوێتەوە ئەم ASLE و گلۆمێرولونێفرایتس بزانە زەمانە ئیتر ئەمە ئەکرێ ئینفلەمەیشن بێت یان نێکرۆتایزین ڤاسکوڵایتس فیبرینۆید نێکرۆزیس کەوە لە چاپتەری دوی ڕۆبینسە باسمان کردووە وەرە بەردەوامین سێڵ میدیتێتەمە تایپ 4 ئەکرێ بە دوو مێکانیزمیش بکات یاوەتا هێڵپەرتی سێڵ ئەچێ ماکرۆفەیجە خاتەئیش ماکرۆفەیج تێکی ئەشکێنێ زەڕب یان پێویستی بە هێڵپەرتی سێڵ نییە وەڵە خۆی پێویست بێتی بەڵام مەسمانەوەیە کە تیسێڵ ڕاستەخۆ سایتۆتۆکسیک تیسێڵ سایتۆکسیک تی لیمفۆسایت سایتۆکسیک تیسێڵ یەکسەر ڕاستەخۆ شانەکە تێکەشکێنێ کاتە لە تایپ 4 شانەکە هەر تێکەشکێ بەس تێکشکانەکە یاوەتا هێڵپەرە ماکرۆفەیجە خاتەئیش یان سایتۆکسیک تیسێڵ یەکسەر ڕاستەخۆ تێکەشکێنێ ئەویش خۆی ڕاستەخۆ هەرەبێ پێویستی بە یارمەتی هێڵپەرتی سێڵە بەس تۆ تەنها جیاوازە بزانە کە لە جۆرێکەکە ماکرۆفەیجە تێکشکانەکە لە دووەمە سایتۆتۆکسیک تیسێڵە ئیتر بۆن لێرە هینەکە چییە هیستۆپاتۆلۆژیک لیژنەکە پێریڤاسکولار سێلولار ئینفیلترێت ئەدیما گرانیولۆما فۆرمێشن سێل دیسترەکشن کۆنتاکت دێرمەتایتس مۆڵتیپل سکلێرۆسس کە مالینشیدەکان تێکەشکێت تایپ 1 دایەبیتیس توبەرکلۆز زەمانە هەر هەمووی چیەن بیتەنە جماعی توبەرکلۆز زەمان و دیلیت hypersensitivity reaction با بەردەوام بین ئیترەڵێ التبلغات سيركا classification is of value in distinguishing the manner in which the immune response causes tissue injury and disease and their companion pathological and clinical manifestation. However, it is now increasingly recognized that multiple mechanisms may be operative in any of disease. إذا شرطني الله يخلي جواهي الجوري كنا لأن خوشكا دو hypersensitivity mechanism إيش بكات يعني type 2 جبي و type 3 جبت بوش هذا تيجن لوا يعني كده اشتغلت تكلاه بلا متروي خوي أو classification ببيئوية إذا ما يتابع كاني hypersensitivity type 1 كإنجريكا بهوي helper T cell دوية IG antibody ويا مع cell other leukocytes إذا مع cell شكات release mediators
that act on vessel and smooth muscle and pro-inflammatory cytokine that recruit inflammatory cell. اینجا ها قد قد بي تو immediate هي دوایکە لیتە هەیە لە ئەمیدیتا تۆ ماسەڵ هەیە ئەها vascular congestion ئێدیما ڕوویاوە لە لیتا تۆ ئیوزینۆفیلە هەیە بەردەوامین ئێترمەش میکانیزمەکەت وت بکوتمان دووبارەیە یەکەم جار تۆ سێنسیتایزە بیت یەکسە توش نابیت یەکەم جار وا ئەەکەی لەوەی کە خانەکانی بیسێڵ بتوانن IgE دروستکەن و IgE بڕوا لەسەر ماسێڵدا بنیشێت و دوایکە لە جای دوما شتەکە ئیشی خۆی بکات وەرە بۆ جۆی دم ئەنتیبەدی میدیتی زۆدر کە secreted IgG و IgM injure cell by promoting their phagocytosis or lysis and injure tissue by inducing inflammation. It antibody may also interfere with the cellular function and may cause disease without tissue injury. أو موضوع جريفز و مايستينا جرافز بو. Immune complex mediated disorder كتاب سيا IgG و IgM antibody bind antigens in the circulation and أو complex deposit in tissue and induce inflammation. إذا اللي كوستان كان نيتروفيل و ماكروفاجا يعني لايزومال انزيم و reactive oxygen species خانەکەتێکش يعني شانەکەتێکش كانت. إذا جوي شو مش مثل أويك helper يصل يك بجدار TH حفظ بجداره و سيتوكسيد بجداره أما جماعتي cell mediated immunity ولا كاتك type set type كتر دياتر antibody تاع بجدار بو أما بيتي ولا overview باب نصر immediate type 1 hypersensitivity أو overview شتيجي جوان بو إذا سكين بموضوع detail